understanding on the drafting of this one that they're going to تێگەیشتنی من بۆ ئەو مەسەلەیە ئەوەیە کە لە دووبارە داڕشنەوەی ئەو بابەتەدا ئەوان بەنیازن دڵنیایی بدەنە خەڵکانی هاوشێوەی ئێوە بۆ ئەوەی بێنە ناو وڵات بە شێوەی یاسایی. ئەمە زۆر ڕوون و ئاشکرایە. خاڵێکی دیکە سەبارەت بەوەی کە تۆ پارێزەرت گرتووە، خوازیارم پێشتر تۆم بناسیایە بەر لەوەی پارێزەر بگری. ئەو کات زۆرێک پارەم بۆ دەگەڕاندیتەوە. But we'll have Mimi, I think.